پۆلیکینیکی هاوکاری هەڵەبجە کۆمەڵگایەکی پزیشکی مۆدێرنە بۆ خزمەتی زیاتری هاوڵاتیانی ئازیزی پارێزگای هەڵەبجە و شارە زووری خۆشەویست. لەمەو دوا بۆ چارەسەرکردنی کێشە تەندروستیەکانتان پێویست بە ماندووبوونێکی زۆر ناکات. لە کۆمەڵگاکەمان کۆمەڵێک پزیشکی لێهاتوو خاوەن ئەزموون لەسەر جەمپسپۆڕەکان و دەرمانخان و تاقیگە و تیشک و سەنتری ددان ڕۆژانە لە پێشوازی هاوڵاتیانی ئازیزدا. ئامانجی سەرەکیمان گەیاندنی خزمەتگوزاری پزیشکیە بە سەرجەم هاوڵاتیان. سەرجەم چارەسەرە پزیشکیەکان بە نرخێکی زۆر گونجاوە. لە هەمان کاتدا نرخی بینی نەخۆش تەنها 5000 دینارە. ناونیشان هەڵەبجەی شەهید دووسایدی مامۆستای نەناسراو تەنیشت قوتابخانەی ئەحمەد موختار جەف.